کەوتونە تا ژێر مەترسیە و ڕۆژانە تیرۆرسانی داعش با شێوەیەکی وەحشی گەرانە دوور لە شارستانیەت ئەو شوێنەوارە دێرینانە کە بەشێکن لە ناسنامە و مێژووی گەلانی عێراق دەتەقێن و تاڵان دەکەن. ئەندامێکی لێژنەی شوێنەوارێش لە ئەنجومەنی نوێنران و ئەو پەلەمارانەی داعش بۆ سەر شوێنەوارە دێرینەکان با زەنگێکی مەترسیدار دەزانێت و بۆ سڕینەوە و لەناوبردنی ئەو شارستانیەتە دێرینانەی لە عێراقدا بوونیان هەیە. شوێنەوار و کەلەپور و کولتور بەشێکە لە ناسنامە و شارستانیەت و مێژووی هەر نەتەوە وڵاتێک. عێراقی ژێکێکە لە وڵاتانەی چەندین شوێنەوار و شارستانیەتی دێرینی سەردەمی ئاشور و بابلی و سەردەمە جیاوازەکانی تێدایە. لە ئێستادا بەهۆی پەلامارەکانی داعش و داگرکردنی چەند شارێکی عێراق لەلایەنە و تاقمە تیرۆریستیەوە، ئەو شوێنەوارانە کەوتونەتە بەر پەلاماری تیرۆرستان و چەندین مزگەوت و شوێنەواری دێرینیان تەقاندووەتەوە و تاڵان کردووە. ئەندامێکی لیژنەی شوێنەواری ئەنجومەنی نوێنەرانی عێراق و پەلامارانەی داعش بۆ سەر ئەو شوێنەوارە دێرینانە بە زەنگێکی مەترسیدار دەزانێت بۆ سڕینەوە و لەناوبردنی ئەو شارستانیە دێرینانەی لە عێراقدا بوونیان هەبووە. بە پێویست چی دەزانێت لایەنە پەیوەندیدارەکان کاری جددی بکەن بۆ گەڕانەوەی ئەو شوێنەوارانەی داعش تاڵانی کردووە و بە بازرگانەکانیان فرۆشتووە. داعش تەنها مەبەستی ئەوە نیە پەلاماری مرۆڤ بدا، پەلاماری کەسەکە بدا هیلاکە، مەبەستی ئەوەیە کەوا هیچ شوێنەوارێکی مێژووی لە وڵاتەکە نەهێڵێ، کەوا هیچ ئەسەرێکی باش بۆ ئەو شوێنە کەوا کە ئێمە لای هەموومان ئەزانین ئێستا ئەمڕۆ ئاسار کانزایەکی زۆر زۆر گرینگە بە وڵاتەکەمان. من وەکو ئەندامی لیژنەی شوێنەوار و گشت و گوزار ئەمڕۆ یەکێک لە بەندەکانی ئەوەی کەوا دامان ناوە باس بکرێت و تێداچوون بەدوایە بکرێت و لیژنەیەک تشکیل بکرێن کەوا بتوان بە هەر شوێنێکی ئەسەری هەر شتێکی ئەسەری کەوا ئەگەڕێتەوە بۆ سەدەکانی پێشووی عێراق لە هەر وڵاتێ بێ قانونێک تەنزیم بکەین بۆ ئەوەی بینێنینەوە وڵاتەکەی خۆمان. مێژووناسێکیش ئاماژە بوو ئەوە دەکات تەنها ڕێگا بۆ ئاشنابوون بە شارستانیەت و شێوازی ژیانی ئەو نەتەوە و پێکاتانی لە سەدەکانی پێشوودا لێی ژیاون ئەو شوێنەوارە دێرینانەیە کە بەهایەکی ڕادەبەدەریان هەیە، بۆیە بە پێویستی دەزانێت سەرجەم لایەنە پەیوەندیدارەکان لە هەوڵی پاراستنی ئەو کەلوپەلانەدا بن، بەتایبەت لە ئێستادا کە تیرۆرستانی داعش چەندین شوێنەواریان تاڵان کردووە و تەقاندووەتەوە. تێکدان یا ڕوخاندنی ئەم شوێنەوارە مانە دابچڕانی بەشێکی گەورەیە لە مێژووی ڕابردوو لەگەڵ مێژووی ئێستادا، و ئەم دابچڕانە دەبێتەوەی ئەوەی کەوا بەشێکی زۆر لەنەوەی ئێستا نەشارەزابن یا تێگەیشتنیان بۆ کەلەپور بە شێوەیەکی ئەوتۆ بێ لە ڕووی هەستێکی دەماریگیری نەتەوەییەوە بێ. بۆیە ئێمە پێویستە لەسەرمان بوون یان مانەوەی ئەم پاشماوانە لەم سەردەمی ئێستا گرنگی خۆیە و دیاردەی داعش کە لەم ماوەیەدا ڕوویدا بە تایبەتی لە عێراق و کوردستاندا و فەوتاندنی ئەو شوێنەوارانە ئەمە لە دەستدانی بەشێکی گرینگە لەو کەلەپور و شارستانیەتیانە کە دەبێتە ئەوەی کە بەشێکی زۆری و کەلەپور و شارستانی کە لە ڕابردوودا دابەبڕێت لەگەڵ ئەم کەلەپور و شارستانیەت ئێستا و لە هەمان کاتدا دەبێتە فەوتاندنی بەشێک لە بنەماکانی تەرزی بیناکاری کە لە ڕابردوودا بووە. داعش بە هەموو شێوەیەک جیاتی مرۆڤ دەکات تەنها بە کوشتن و ڕفاندن و دەربەدەرکردنی هاوڵاتیان نەوەستاوەتەوە، بەڵکو دڕەندەیی ئەو تاقمە سەر جەمسوونەکانی بەزاندووە و لە هەوڵی سڕینەوەی ناسنامە و کولتوری گەلانی عێراقە ڕۆژانەش بۆ زیاتر کۆکردنەوەی سامان بە ناوی ئاین و جیهادەوە زیان بە ژێرخانی ئابووری و مێژووی عێراق دەگەیەنێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. بەمبەستی دانەکردنی پەلەمارە تیرۆریستیەکانی ئەم دوایی